یەکێک لەو گەشتیارە عەرەبانەی باشوور و ناوەڕاستی عێراق کە ڕوویان لە هەرێمی کوردستان کردووە، ئەمڕۆ کەوتە ناوڕووباری باڵەکاتی لە گوندی بەرسیلینی سەربەخەزار ڕواندز. بەڵام بۆ ڕزگارکردنی گەنجێکی کورد بە بەرچاوی براوباوکی گەشتیارەکەوە خۆی کردە قوربانی. ڕووداوەکە بووە هۆی ئەوەی ئەو خێزانە عەرەبە شاییان لێ ببێت بە شیوەن، بەڵام مردنی گەشتیارەکە تەعزیەی خستە ناو خێزانی جەبار عوسمان، چونکە ئەو گەنجە تەمەن 20 ساڵە بۆ ڕزگارکردنی گەشتیارە عەرەبەکە خۆی هەڵدایە ناو ڕووبارەکە و پێکەوە جیانیان لەدەستدا. ئەو ڕووداوە ئەمە بخودجەی گەشتیاریمان هەیە، شەوێدی عایلەک لێ ما بووە، بەسەدا ئەبینی ژنێک لەسەر ڕووباری خاپشتی واشوە، ئەکەویتە ڕووباری برای مشڕاست هاتو هاوارێکا دەخەوێدا ڕاست خۆ هەرداتە ڕووباری و هەردوو شەخن شت. ئەمە لەوانش باشش بوو، بەس لەوانەیە خۆی هەوچێ کردبی ئەویشتە شاهەیە لەبەرەوەی ئەو لەوی بەتێن تر بوو بە قەوەتتر بوو، هەرچی خوارد بینی بە خێرێ. یعنی پێخۆش حالین کە ئەو کورا ئەو ئیشەی کرد لەبەرەوەی پێە ڕووی خۆی بەخشی بە حەرەبەشی کە عەرەبەک لە بێگانەک دێت لە ناوخاچی مەلا و حاردیما بە ئاداچی ئەوەکو ئینسانێتێکی کرد. ئەمە پێسەر بەرزین کە لە پێناای ئەوی ڕۆیشتە کە جیانی خۆی بەخت کردیان لۆ حەرەبەشی ئافرەتە چارە ویسی قوتاری بکە، ئەمە بۆی زۆ زەر بەرزین. گیان لەدەزانی جەبار لەگەڵ هێنانی خەمێکی زۆر شانازیشی بەخشیە خێزانەکەی، چونکەوە خۆیان دەڵێن ئەوەی کوڕەکەی ئەوان کردی هەستێکی گەورەی ئینسانی بوو. دەشڵێن جەباری کورمان مەلەوانێکی باش بووە تا بەر لە مردنیشی شەش کەسی لەناو ئەو ڕووبارەدا لە خنکان ڕزگار کردووە. من بەخۆ پێگادار بم ئەوە جاری یەکم و دووەمین نێتە، من لەوانەیە شەشەمین جار بێ کە خەڵکی ڕزگار کردیە. کوڕەکانی من ئەو بەخۆی ئەوانە هەموو مەلەوان چینە کە ئەو کچە کەتی تێ تەحملی نەکردی، ئەوارە کردیە خۆی پێدادایە کە خۆی پێدادایە وستی دەری بینی لە ناکاو ئەو کچە ئەوی گرتی زەفتی کردی ئەوی نەکردی بێتە دەرێ. ئەوی ئەم بخۆم دوانم لەوێن دەرێ بووم کە دوی ڕزگار کردن، یعنی تەحملی ئەوەی نەبووە ئینسانیەتی خۆی بەکارێنین، زەمیری خۆی بەکارێنە کە خۆی لە ڕووباریدایە. ئەوە ئەفتەمین کەس بوو کە لە ئەفتەمینی ئەو بۆ وەفاتی کردی و لەگەر خۆی ئاوەکەی کردیە. چ باسکەم برا تاقەتم نییە، بەرێ بە خۆی گەورە کردی خۆم بوو. جەبار لە چێشخانەکەی خۆیدا کاری کردووە، خاوەنی دوو برا و دوو خوشکە، ساڵێک لەمە بەریش برا گەورەکەی بۆ هۆی وەرگەڕانی ماتۆرسکیل جیان لەدەستدەدات، دایکی شینیە و داپیرەی گەورەی کردووە. بەرێ بەخوای من بەخێو کرد جوانی خۆ عیاتی خۆم لە سەوانە دانە دوو دوو دوو. خنکانی جەباری تەمەن 20 ساڵ لە پێناو بەخشینەوەی ژیان بە هاوڵاتێکی عەرەبدا، جارێکی تر لەوەی سەلماند کە کورد هەمیشە بە گیان فیدایی مرۆڤ دۆستەکەیەوە ناسراوە لە هەر کات و شوێنێکدا بێت. ئامان زەحمەت کێنێن، قەزای ڕواندز.